ئەگەر نەوە فەرماندەی سوپایەک دەچێت وڵاتێک داگیر بکات کاتێک نزیک دەبنەوە لە سەرەتادا کێڵگەیەکیان دێتە پێش لەوێ داگەنجێک و پیرێک خەریکی کارکردنن فەرماندەی سوپاکە لێی پرسین باسی وڵاتەکەتانمان بۆ بکەن ژمارەی سەربازەکانتان چەندە لە کام قۆڵەوە ئاسان دەچینە ناوەوە پیرە پیاوەکە وتی من پێتان دەڵێم بۆ مەرجەی سەرەتا ئەم گەنجەی تەنیشتم بکوژن تا نەبێتە شایەتی ناپاکیم ئەوانیش بەیەک و دوو خەنجەر لە ملی گەنجەکە ڕادەکێشن و دەیکوژن فەرماندەی سوپاکە چاوەڕێی وەڵامێکە و پیرە پیاو دێتە دەنگ و دەڵێت ئەوەی کوشتان کوڕم بوو ترسان بەهۆی گەنجیەکەیەوە و شیرنبوونی ژیان بەلایەوە بە بەرچاوی منەوە هەرچی نهێنی وڵاتەکەمە بیدرکێنێت بۆیە ئەوم بەکوژدا تا بزانن مردنی کوڕەکەم لە ئاسانتر بوو لە خیانەت و ناپاکی خاکەکەم فەرماندەکەش هەواڵ دەنێرێت بۆ پاشا و چیرۆکی جوتیارە پیرەکەش باس دەکات پاشا لە نامەیەکدا فەرمان دەکات و دەڵێت واز لەو هەژارانە بێنن ئەوان هیچیان نییە لە دەستی بن جگە لە کەرامەت و شەرەفیان ئەویش ئەو خاکەیە لەسەری دەژین بە زووترین کات دەست ڕۆیشت و خاوەندە سەڵاتێک بانگێش بکەن و بەڵێنی پاراستنی سەر و ماڵی پێ بدەن بزانن بە چی دەگەن فەرماندە ئەمجاریان بە قسەی پاشا دەکات خوانێکی جوان لەژێر چادرەکان ئەڕازێننەوە بۆ خاوەندە سەڵاتێکی ئەو وڵاتە و ئەو بەڵێنانەی پاشا باسی کرد بانگێشتی دەکەن و پێی دەدەن خاوەندە سەڵاتەکە لەسەر خوانی ڕازاوە و بەمەستی هەرچی نهێنی وڵات و سەربازی بوو دای بەدەستەوە هەر ئەو شەوە وڵاتیان داگیر کرا ئێمەش وەکو ئەم چیرۆکەمان بەسەر هاتووە لە پێناو یەک بستە خاکی ئەم وڵاتە ڕووبارێک خوێن و سوپایەک گەنجی جوان و هەژارمان شەهید بوون شارێک لە ژنانمان وەک ڕەشی چاویان ڕەشپۆشن و ناسنامی بێهاوژینیان لە باخەڵە بەقەر ژماری دەنگکە تەسبیحەکانمان خاوەنی مناڵی بێباوکین کەچی ئێستا هەر ڕۆژە کوتێک لە جەرگی نیشتیمان ئەکرێتەوە پارە و بازرگانی و گیرفان پڕکردن خاک و نەتەوەیی بیر بردوونەتەوە تەنانەت ئاساییە بەلایەنەوە داگیرکەران بە بەرچاوی خۆمانەوە بمان کوژن و بمان بڕن ڕەحمت لە پێشینان کە وتوویانە جارکرمی لە خۆی نەبێت هەزار ساڵ ئەژی